ڕۆژانی چلەی هاوین بۆ سەهۆڵفرۆشان باشترین ڕۆژەکانی ساڵن. 39 ساڵە لە کارگەکانی دروستکردنی سەهۆڵ بێدابڕان کار دەکات. وەستاوات نایشارەتەوە خواست لەسەر سەهۆڵ ساڵانە گۆڕانکاری بەسەردادێت، چونکە کاسبکاران لە کاتی بەرزی پلەکانی گەرما ناچارن سەهۆڵ بکڕن تا ناوبەناوە بە قومێک ئاوی سارد گەروی وشکیان فێن بکەنەوە. تقریبەن هاوین هەر بەشی خۆی ئەڕوات، بەڵام ساڵ بۆ ساڵ فەرقەگا. ئێستا لەوانێ بڵم پار ساڵ بەفر خواستی لەسەر زیاتر بووە تا ئەمساڵ. ڕۆژانش خەڵک قەساب و ماسی فرۆش و مەسەلەن ئەو خەڵکانی کەچنە سەر کێڵگە کشتتوکاڵەکان بەفر بەکارێنن وەکو جا سەیرانگاکانیش. سەهۆڵ بەجێ دێڵین و دەچینە لای نانەواکان. پلەکانی گەرمە هەتا بڵێ بەرزە و کەسی ئاسایی توانای مانەوەی بۆ ماوەی چەند دەقیقەیەک نییە. جومعەی خاوەنکار لەگەڵ هاوپیشەکانی گەرما بێزاری کردو، بەڵام چاریان ناچارە و دەڵێن دەبێت نەوەستین و کار بکەین. خەڵک لە دەرەوە چەندێ ناڕەحەت بێت، ئێمە دووەونە لێرە ناڕەحەتەبین. بە بۆ نێوەی ئەو تەنورە گەڕێکی زۆری هەیە، گەرمایەکی زۆری هەیە مستەمر، و شەویش گەڕەکەی هەرەمێنێتەوە کە تۆ سەریدا بۆشیت، ئەو گڕێمێنێتەوە بۆ بەیانی ناو دوکان گەرمە بێت. هەرچەند ساحیبەوە چێش پێکەین ئیسفادەی نییە. تینی گەرما تا دێت زیاتر کار دەکاتە سەر سەر و سیمای هاوڵاتیان. ئیدی هەندێک لە تاو گەرماکە هەر لە ماڵەکەی نایەتە دەرەوە. ئەوانشی دێنە دەرەوە لە ناچاریە بۆ ئەوەی کار و کەسابەتیان ڕانەوەستێ. بەرزبوونەوەی پلەکانی گەرما هاوکاتە لەگەڵ زۆربوونی خواستی هاوڵاتیانی هەرێمی کوردستان لەسەر کارەبا کە تاکە ئامرازی خۆفێنکردنەوەیە. پزیشکانیش ڕێنمایی هاوڵاتیان دەکەن خۆیان بپارێزن لە گەرما بۆ پێی بە مەترسی دەزان لەسەر تەندروستیان. بەڵام خەمی نان و بژێوی ڕۆژانەی بەشێک لە کاسبکاران وای کردووە گوێ بە گەرمای هاوین نەدەن و وەک ڕۆژانی ئاسایی کار بکەن. دیار جەمال، کوردستان 24، شارۆچکەی عربەت.